گەندراوی کۆبنەوەی نزمێنیزران دوای هەموو کۆبنەوەیەک هەموو هەفتانە دەردەچێت و زۆر بەوازحی ڕەوشی موچە و شایستە و مافی هەرێمی کوردستانی باس کردووە. بەدڵنیایی دوێنێ کە هەم ڕاگەیەنراوەکە هەم کۆبنەوەکە لەسەر شایستە و مافەکانی هەرێمی کوردستان بووە و هاوڵاتیان هەرێمی کوردستان بووە. بەتایبەتیش ئێمە لە بواری ئەوەی کە شایستەکان حکومەتی عێراقی فیدرال داوا کراوە کە پێداچنەوە بەو ژمارە و ڕقەم و ئەو مافانە هەرێمی کوردستاندا بکات کە مافی هەرێمی کوردستان لەسەر بڕگە و مادەکانی یاسای بودجەی پەسەندکراو کە حکومەتی هەرێمی کوردستان و شاند و تیمیەکانی ئەنجومەنی وەزیرانیش لە بەغدادا لەسەر ئەوە جەخت کراوەتەوە کە یاساکە وەک خۆی جێبەجێ بکرێت بۆی هاوڵاتیانی هەرێمی کوردستانیش بەتایبەتی بەڕێزان دەزانن لە سێکتەری تەندروستیدا بێبەش نەبن لەو شایستانە. و ئێمە ئەگەر ئێستا سەیری ئەو نەخۆشخانەیە و هەر نەخۆشخانەیەش دیکە بکەین کە بەبێ جیاوازی لە هەرێمی کوردستاندا زۆربەی نەخۆشان لە دەرەوەی هەرێمی کوردستان لە شارەکانی دیکەی عێراقشدا ڕوو لە هەرێمی کوردستان دەکەن، چونکە ئەمە خزمەتگوزارییەکی مرۆیی هیوادارین بە هەمان هەناسە و نەفەس حکومەتی عێراق فیدرال پێداچوونەوە بەو شایستانە بکات و بڕگە و یاسای بودجە بخاتە بواری جێبەجێکردن.